بارودۆخی ئابووری بە عام عێراق و بە تایبەتترین کوردستان کە لە چ بارودۆخێکان بەهۆی نەبوونی مووچەوە، بەهۆی نەبوونی کارکردنەوە، بەهۆی وەستانی پڕۆژەکانەوە، ئەمەش بۆتە هۆکارێکی زۆر گرنگ و بۆتە هۆکارێکیش بۆ نەبوونی کار بۆ کرێکاران و کرێکارانیش لەم بارودۆخەیا زۆر زۆر زەرەرمەند بوونە چونکە هۆکاری بازاڕ جوڵاندن و مووچە دەبێتە هۆکاری بازاڕ جوڵاندن ئەمە ئەمەش ئەبێتە هۆکاری کارکردنی کرێکاران لە هەر پڕۆژەیەکا بێ ناو بازاڕا بێ چی لە هەر پیشەیەکا بێ ئەمە لەم لە ئێستایا بۆتە هۆکار کە بارودۆخی کرێکاران زۆر بەرەو خراپی ئەڕوا و لە بارودۆخێکی زۆر خراپان چ لە ڕووی مووچەوە بێ، چ لە ڕووی کارکردنی بازاڕەوە بێ، چ لە ڕووی پڕۆژەکانەوە بێ، وەستانی پڕۆژەکانەوە بێ، ئەمە بۆتە هۆکارێک کە لە ئێستایا بارودۆخی کرێکاران زۆر لەوانەی تر خراپترە، لە بارودۆخێکی باشا نین. گەورەترین کێشەی کرێکار لە وەستانی بازاڕ کە بێتە هۆکاری ئەوەی کرێکارەکان دەرکرێن لەسەر کارەکانی خۆیان و نەبوونی پڕۆژ لە وەستانی پڕۆژەکان بە هەمان شێوە کە ئەم پڕۆژانە لە کاردان بە هۆکاری سلفە و ئاڵوگۆڕی پارەیە، ئەمەش ئەبێتە هۆکارێکی کە بۆ وەستانی بارودۆخی ژیانی کرێکار کە ئەمەش ئەمەش زەرەر زیانێکی گەورەتر لە کرێکار ئەگەیەنێ. کرێکار لە ئێستایا نەبوونی نەبوونی یاسایەکی پتەو کە پشتگیریەکی تەواوی کرێکاران بکا. نەبوونی ئەوەی کە کرێکاران لە ئێستایا کە لە شوێن کارەکانیان دوورەخرێن هیچ کارێکی کە نیە بڕۆن پێوەی کە لە بیکەن و ژیانی خۆیانی بێ بەڕێوە بەرن. ئێمە یاسا یاسامان هەیە، یاسای کارمان هەیە، یاساکانی کە هەمووی پشتگیریەکی باشی یانی بە پێی ئەگەر کە کاری پێ بکرێ پشتگیریەکی باشی کرێکارانە بەڵام لە ئێستا ئەو یاسایانە کاری پێ ناکرێن هەموار نەکراوەتەوە و پەرلەمان کارا نیە و حکوومەت تەشکیل نەکراوە ئەمانە هەمووی بۆتە هۆکارێکی ئەوەی کە هیچ شتێک پشتگیریەکی پتەو نەبێ بۆ سەندیکای بۆ کرێکاران بەڵام لە ئێستا ئێمە سەندی وەکو سەندیکای کرێکاران کۆڵمان نەداوە لەوەی کە پشتگیریەکی تەواوی کرێکار بین و و لە ڕووی پارێزەرەوە پارێزەرێکی باشی کرێکار بین و ئێمە وەکو دەرگامان بە هەمیشە کراوەیە بۆ ئەو کرێکارانەی کە تووشی گرفتێک ئەبن یاخود لە شوێنکارەکانیان لا ئەبرێن ئێمە بە گوێرەی توانا بتوانین بە پێی یاساکان و بە پێی ئەوەی کە لەگەڵ لایەنی پەیوەندیدارا کار بکەین بۆی بتوانین ئەم کرێکارانە ئەگەر لە شوێنەکەی خۆیان دوورخراونەتەوە بتوانین کارێکیان بۆ بکەین بخرێنەوە شوێنەکانی خۆیان یاخود ئەگەر بڕە مووچەیەکە لێیان لێیان کەم کراوەتەوە ئەمە بە هەمان شێوە چارەسەر بکەین. ئێمە وەکو سەندیکای کرێکاران بتوانین ئەمەیان لەگەڵا بکەین، ئێمە وەکو مافپەروەری ئەوانین، مافپارێزی ئەوانین بەپێی یاساکانی کار. بە دڵنیایەوە ئێمە هەر هەر باسی گەر بڕۆینەوە سەر یاساکە، یاسایەکی تەواو هەیە، بڕگەیەکی باش هەیە کە مافی ژنانیش بە هەمان شێوە پارێزیە لە ناو بڕگە و یاساکانا، بەڵام لە ئێستایا ئەبینین لە شوێنکارەکان ئیستغلال کردنی ژنان زۆرە، لە شوێنکارەکانە ئەوەی هەیە جیاوازیەکەی جیاوازیەکی زۆر هەیە لەبەرئەوەی ژنان بە بەردەوامی بێدەنگن لە ئاستی مافەکانی خۆیان ئەگەر چی گرێبەست بێ ئەگەر چی موچەکەیان کەم بێ ئەگەر چی هاوتا نەبێ لەگەڵ موچەکەی هاوکارەکانیان کە هاوکارەکانیان هاوڕەگەزێکی بەرامبەر بێت بەڵام ئەوەش ئەگەڕێتەوە بۆ کەسەکانی بۆ شارەزایی و هۆشیاری کەسەکە خۆی کە ئەچێتە هەر کارێکەوە پێویستە ئەوەی پێشتر مافەکانی خۆی بزانێ بە پێی بڕگە و یاساکان و گەریبەستێکیشی هەبێ لەگەڵ کەسەکەیا ئەو گرێبەستەش بخوێنێتەوە ئەگەر نوسخەیەکی لەلای خۆشی بێ باشتر. ئێمە کێشەی ئەوەمان هەیە کە ژنان زۆربەیان ئەچنە شوێن کارەکان لەگەڵ ئەوەشا کە کارەکەیان بەدڵ نیە و ناچارن لەسەر کارەکەی خۆیان گرێبەستێکیشیان نیە بە شەفەهی قبوڵ ئەکرێن دواتر ئەکەونە کێشەوە هەم زەمانیشیان بۆ ناکرێ ئێمە هەر لەم فەترەی نزیکی خۆمانە کە لەم لەم ماوەیە چەندین ئافرەتمان هەبوو ژنانمان هەبوو هاتوون بۆ لای ئێمە کە سکاڵایان کردووە کە چەند ساڵێکە کارەکەن لە شوێنێکا و ئێستا زەمانیان بۆ نەکراوە بە بڕە پارەیەک بێدەنگ ئەکرێن ئەڵێن بڕۆنەوە شوێن سەر کارەکانی خۆتان و هیچ یەکسانیەک نیە لە کارەکانیان. بە دڵنیایی لە زۆربەی شوێنەکانا هەیە و لە هەندێ شوێنیشا هەیە پەیڕەوی یاساکە کراوە و نەخێر بە پێی کارکردنی ژنەکە خۆی لە بە پێی ئەوەی توانای کەسەکە خۆی بە پێی خیبرە و شەهادەکەی کەسەکە خۆی موچەکەی لێی ڕازیە و بە پێی کارەکە بۆی کراوە بەڵام لە هەندێ شوێنیشا ئێمە ئەبینین زۆرترە لەوەی کە ئەنجام دراوە. گەورەترین گرفت و سەرەکیترین گرفتی ئێمەیە کە ئەگەر لە هەندێ شوێن ئێمە ناتوانین هەموو کەسەکان خراپ بکەین و هەموو کەسەکانیش بڵێین بە تایبەتی بڵێن چاکی کەین ئێمە ئەبینین لە زۆربەی شوێنەکانا بەبێ خبرە و کەسەکە ئەوەنە توانایەکی هەیە ژنێکە بینین زۆر زۆر بەهێزە ژنێکە بینین زۆر بە توانایە ژنێکە بینین کە هەمووی خبرەیەکی لای ئەتوانێ بەڕێوبەرێکی باش بێت بەڵام لەگەڵ ئەوەشدا بەهۆی چواردەوریەوە بەهۆی ئەوە کەس بەرامبەرەکەی وەکو ڕەگەزێکی نێر بەو چاوە سەیری ناکا، ئەو پێگە و پلەی نادەنێ، ئەو ئەو بڕوا و متمانەی نادەنێ کە ئەو بتوانێ ئەم شوێنە بەڕێوە بەرێ یاخود بتوانێ ئەم ئەم کارە لەو شوێنەیا بکات و و مووچەیەکی تایبەت بە خۆی هەبێت و بتوانێ کە لە پێگەی ئەوەی کە کارەکانی چەند بەهێزە و تواناکانی چەند بەهێزە و خیبرەی چەند بەهێزی هەیە ئەم مافەی بدرێتێ. بەڵێ ئەمە لە زۆربەی شوێنەکانا هەیە، من ئەڵێم لە کەمی شوێنەکانا نییە، لە زۆربەی شوێنەکانا هەیە ئەمە و لەگەڵ ئەوەشدا بە face ی کەسەکە سێرەکەن ژنەکە لە face ا ئەبیننەوە ئەگەر شەهادەیەکیشی نەبێ ئەگەر خبرەیەکیشی نەبێ بەڵام لەبەرەوەی کەسەکەی خاوەن کارەکەی یاخود ئیحترامەن بۆ خاوەن کارانی کە ئەمەیان نیە ئەو خاوەن کارانی کە ئەم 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 بیرۆکەیان یاخود ئەم مێشکەیان کە بەو شێوەیە ئەیخوێنێتەوە بە face ی کەسەکە قبوڵی ئەکات و ڕەنگە موچەکەی لە کەسانێکی کە باشتر بێت کە خاوەنی خیبرەیەکی باشن ئەمەش هەیە ئەبینین وە لەگەڵ ئەوەشدا ئێمە وەکو سەندیکای کرێکاران بە هەمان شێوەی ئەوەی کە ئێمە مافپەروەری مافپارێزی هەر کرێکارێکین چی ژن بێت چی پیاو بێت بێ بێ جیاوازی بەڵام لەگەڵ ئەوەشدا ئێمە بەشێکی ژنانمان هەیە هەر ژنێک بتوانێت ئەلەو لەو بارودۆخەیا بێ یاخود ئەو کێشە و گرفتانەی هەبێ لە شوێن کارەکەی ئەتوانێ بێ سکاڵا لە لای ئێمە بکا ئێمە بە نهێنی بەدواداچونی بۆ کەین بە نهێنی ناهێڵین نە لە لەباری خێزانیەوە نە لەباری کۆمەڵایەتیەوە توشی هیچ گرفتێک بێ ئەگەر یاساییشی بێ پارێزەرمان هەیە هەر بە نهێنی کارەکانی بۆ ئەنجام ئەدەین. بە دڵنیایەوە ئێمە بە پێی یاساکە بە پێی ئەو یاسای کارە هەمووی هەمووی ڕێک خراوەتەوە دایکانی ئەوای مۆڵەتی دایکایەتی وەرەگرێ ئەوەی مۆڵەتی دووگیانی کە لە حاڵەتێکی هەم ناهەموارا بێ بڵێن دووگیانیەکەی ئەمانە هەمووی مۆڵەتی خۆیان هەیە و پێویستە بە پێی یاساکە ڕێک خراوەتەوە بەڵام لە هەندێ شوێنە ڕەچاوی ئەوە کراوە مۆڵەتەکەی دایکایەتیان درا لە هەندێ شوێنیشان نەخێر ڕەچاو نەکراوە کە کاتێ مۆڵەتی دایکایەتیەکە وەرگرتووە دواتر کەسێک خراوەتە شوێنەکەی وتیانن کارەکە نەماوە ئەمە لە هەموو شوێنێکە ئەگەر گرێبەستێک هەبێ یاخود بە پێی پەیڕەو و یاساکە کاری کردبێ ئەو خاوەن کارە یاخود ئەم دایکە خۆی زانیبێتی ئەم ئەم بڕگە یاسایانە هەیە ئەتوانێ مافەکەی خۆی داوا کاتەوە و ئەشتوانێ ئەم مافە لە خۆی لە کەسەکە وەرگرێ نەتوانێ لە شوێن کارەکەی دووری خاتەوە لەبەر ئەوە مۆڵەتێکە مافی یاسایی خۆیەتی کە وەریگرێت. ژنانی ئەمە ژن ئەو ژنانەی کە لەناو سەندیکای کرێکاران هەمووی ژنانی بەتوانەن هەمووی چی لە کارمەندێکەوە بێ هەتاکو ئەو لیژنانەی کە هەمان لە دەرەوەی ناو سەندیکایە لە لیژنەکان ئێمە ژنانی باشمان هەیە بە مەیدانیان ئەگەڕێن گەر بڵێم لە ڕەفیقەکانم و هاوکارەکانم لێ نیگەران نەبن هاوکاران هاو ڕەگەزی بەرامبەرمان لەوان بەهێزترن ژنەکانمان لەوان بەهێزترن بەڵام بەداخەوە ئەگەر ئێمە داواکەین لەمەودوا باشتر ئینتیمای بۆ ژنانمان هەبێت، باشتر ژنان بێنە مەیدانی کارەوە، باشتر ژنان ئەو ئەو بەهرە و ئەو توانایانەیان کە هەیە ئەتوانن شوێنێک بەڕێوەبەرن، ئەتوانن لیژنەیەک بەڕێوەبەرن، ئەتوانن سەندیکایەک بەڕێوەبەرن، ئەمەیان پێ بدرێ و ئەم مافەیان پێ بدرێ لەبەرئەوەی ژنان دایم بە دڵسۆزیەوە کارەکەن و ژنان زیاتر لە موعاناتی کارەکە باشتر ئەزانن و زیاتر قوڵ ئەبنەوە لە کارەکانی خۆیانا هیوادارم ئەو مافەیان پێ بدرێت. لە دەرەوەی شار ئیحتیمالە کەم بێ بەڵام ئێمە هەتا ئەبینین ئەبینین ڕێژەی ژنان لە کارکردنا زیاترە ئەگەر چی لە ناوماڵەکانی خۆشیانا بێ ئیستە ژنان دەستێکی باڵایان هەیە لە ناو ماڵەکانی خۆشیانا لە ڕێی پەیجەکانەوە کار ئەکەن یانی ئەمە هەموو کە ژنانی هێزی ژنان ئەگرێتەوە کە چوونەتە بواری کارکردنەوە مەیدانی کارکردنەوە. یەعنی ئەو شەرمەیان شکاندووە کە بڵێن وەڵا ئێمە ناتوانین کار کەین ئەگەر لە دەرەوەی کارکردنیش نەبێ ئێستا ئێمە ژنانمان زۆرە لە کافتریاکانە ژنانمان زۆرە لە مۆڵەکانە ژنانمان زۆرە لە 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 بەڕێوەبردنی شوێنەکانە بەڵام لەگەڵ ئەوەشدا مافەکانیشیان خوراوە ڕاستە ئێمە ژنێک ئەو مافەی بەخۆی داوە ئەڵێ من ناچمە دەرەوەی کارکردن لە ناو ماڵەکەی خۆما کارێک ئەکەم هۆکارەکەشی ئەمەیە ترسی لە چواردەور و ترسی لە لەو پێگە و شوێنە هەیە کە ناتوانێ لەگەڵیانا گونجاو نەبێ لە ناو ماڵەکانی خۆیانا ئەوانە ئەکەن. بەڵێ ڕێژەی ژنان لە زیاد بوونایە بەڵام لەگەڵ ئەوەشا مافەکانیان پەیڕەو نیە و مافەکانیان دەستەبەر نیە. ڕوحی شاد بێ ئەو کەسەی ئەو کرێ ئەو خاتوونە کرێکارەی کە گیانی لە دەست دا بەداخەوە هەرچەند خۆی بەشێک بوو لە بەشی تەندروستی کە ئیتر ئەوە ئینسان لە هەر شوێنێکا بێ مانەوە تەنیا بۆ خوای گەورەیە. بەڵام لەگەڵ ئەوەشدا ئێمە safety و سەلامەتی پێویستە لە هەموو شوێنەکانا هەبێ، ئێمە لیژنەیەکی safety و سەلامەتیمان هەبوو لە لیژنەکانی قایمقامیەت کە ئەمانە پێش حەدەس ئەکەوتن، ئەمە زۆر گرنگ بوو، لە ئێستایا بەداخەوە ئەو لیژنەیە نەماوە. بەڵام ئەم لیژنانە کە پێشتر ئێمە ڕەوشی کرێکارانمان هەبوو پێش حەدەس ئەکەوتین، هەر شوێنێک ئەچوین بەدواداچوونمان بۆ شوێنەکە ئەکرد کە لە شوێنەکەیا بمانزانیوایە کە ئەمە ئیحتیمالی هەیە لە دواڕۆژا تووشی کارەساتێک بێ ئەم شوێنە، ئاگەدارمان ئەکردنەوە لەم حاڵەتانە ئەمانە چاک کەن ئەمانە بخەنە ئەو شوێنە یاخود ئەمانە لەم شوێنە لابەن ئەمانە بێتە هۆکاری گیان لەدەستدان یاخود بێتە هۆکاری برینداربوونی هەر کرێکارێک لەگەڵ ئەوەشدا بەدواداچوونمان ئەکردەوە دووبارە و سێبارە تاکو ئەو شوێنانەیان چاک ئەکرد بۆ safety و سەلامەتی کەسەکە لە هەموو شوێنێکا پێویستە. کە بڕگەیەکی safety و سەلامەتی هەیە لە هەموو شوێنکارەکانە پێویستە پەیڕەو بکرێت کامە سەلامەتی چی لە باری تەندروستیەوە بێت چی لە بارەی پێداویستیەکانی سەلامەتیەوە بێت پێویستە لە هەموو شوێنکارەکانا پەیڕەو بکرێت لە هەندێ شوێنا بەڵێ پەیڕەو ئەکرێت لە هەندێ شوێنیشا پەیڕەو ناکرێت و کە ئەم ئەمە حەدەسانی لێکەوێتەوە ئەم کارەساتانەی لێکەوێتەوە بە داخەوە. من بە تایبەتی بۆ کرێکاران بە تایبەت ترین بۆ کرێکارانی ژن سەندیکای کرێکاران کە بەشێکی ژنانی هەیە و بەدواداچون بۆ مافەکانی ژنانەکە هیوادارم ڕووبکەنە ئێرە بۆ هەر کێشە و گرفتێکیان هەیە ئێمە بە بێ هیچ بەرامبەرێ بە بێ هیچ دوودڵیەک و بە بێ بە نهێنیش کارەکانیان بۆ ئەنجامەدەین و ان شاء اللە هیچ کەسێکیش تووشی هیچ ڕووداوێک نابێت دەستی ئێوەش خۆش بێت.